سڵاوتان لێبێت مدەتێکە باسی کۆمەڵێک پرس دەکرێت لە وڵاتی بەریتانیا کە بۆتە جێی باس و خواسی کوردەکانی ئەم وڵاتە. بابەتەکانی گۆڕانکاری لە پرسی پەنابەران، هەروەها بابەتەکانی پرسی تاوان لەم وڵاتە، ئەمانە ئەو پرسانەن کە گەرمترین باس و خواسی ڕۆژن لە نێو کوردەکانی وڵاتی بەریتانیا. ئەمڕۆ من لەگەڵ هاوکارم شەموز نادر بەدواداچوونێکی ورد دەکەم لەسەر ئەم پرسە. لێرەم لە شاری بێرمینگام دەمەوێت سەردانی یەکێک لە کۆمپانیا یاسایەکان بکەم بۆی کە لەگەڵ پارێزەرێکی کورد گفتوگۆ بکەم لەسەر ئەم پرسانە و چەند تەوەرێکی دیکە. ئۆفیسەکەمان گواستەوە ئەوەی جارەکەی تر کە تۆ هاتی لەولاتر بووین بەس ئێستا هاتینە ئێرە کە ئەبینی ئەمڕۆ event ێکیشمان هەیە تۆزێ هەموو شتێک لە هەموو شوێنێک هەیە هێشتا خۆیان حازرەکەن event ەکە ئەمڕۆ پێک هاتووە لە داوەتکردنی کۆمەڵێ barrister کۆمەڵێک پارێزەر دکتۆر کەسانی ڕاپۆرتنووس خەبیر وەکو بەڕێزی کە خۆشی یەکێکی لە میوانەکان یەکێ لەو بارستارانە قسەی ئەبێت لەسەر ئەم دوایین گۆڕانکاریانەی یاساکانی پەنابەری و ئەم یاسا توندوتیژانەی کە دەرەکرێت و لە دوای ئەوە هەڵسەنگانێکمان ئەبێت لە دوای ئەو هەڵسەنگانە هەمومان کۆ ئەبینەوە جارێکی تر بزانین یاداشتێک بەرزکەینەوە بۆچی ئەم یاسایانە کارپێکردنیان قورسە هۆکارەکان چین و ڕەخنەکانی ئێمە چیە؟ سەرکەوتوو بن ئەنجامەکەی ئەزانین دوای زۆر سوپاس. پیرۆزبایشت لێ ئەکەم پێم وابێ گۆڕانکاریکی یاسایی بەسەرتا هات ئەو گۆڕانکاری یاسایە چی بوو کە بەسەرتا هات؟ گۆڕانکاری یاسایی گۆڕانکاریەکی زۆر خۆش بوو لەبەرەوەی چەند ساڵێک تۆ ئەخوێنیت ئەی سەرەتای دەستپێکردنم من وەکو کە دەسم کرد بە training لە لای حکوومەتەوە دەسم پێکرد ئەوە بوو دوو ساڵێک کەمتر من ئەو ڕێچکەیەم هەڵبژارد کە پارێزەری حکوومەت بم وەلو لە ڕووی مادیەکەیەوە توانین بڵین مادەم کەمتر دەسەکەوت بەڵام power ێک و کەسایەتیەکی ترێ ئەبێ شتی زیاتر فێرە بووی ئەوە بوو بۆم هەبوو تەنها پارێزەری حکوومەت بم بەڵام ئەمتوانی advice ی یاسایی بم لە دەرەوە بەڵام نەمەتوانی سربەخۆ ببم بە ئەندامی بۆ نموونە سەندیکای پارێزەرانی بەریتانیا SRA موڵکی حکوومەت بووم و پەیوەست بووم بە کۆمەڵێ code و conduct ەوە ئەتوانم بڵێم کۆمەڵێ ئازادی خۆمم لە دەستدا بوو بەڵام تێپەڕی زۆر زۆر خۆش بوو بۆ من جدیاتێکی باشی لێوە فێر بووم ئەزمونێکی باشیش فێر بوو. زۆر باشە کاکە نزار لە قۆناغێکی هەستیاران ینی وەکو کورد لە لە بەریتانیا وەکو نەتەوەکەمان بەڵێ. لە وڵاتی بەریتانیا دەمەوێت ئەمڕۆ زۆر ورد لەسەر هەندێک بابەت قسە بکەم پرسەکەی گۆڕانکاریەکانی پەنابەران و بابەتی تاوان کە اختصاصی جەناتە بەڵێ. هەروەها لەسەر ئایندە بەڵێ. ئایندەی وەزعی پەنابەری بەرەو چۆڕە بەڵێ. با سەرەتا لە لە ینی لە chapter ی یەکەمەوە دەست پێکەین کە پرسی پەنابەران بەڵێ. ئەم گۆڕانکاریە تازانە چین ینی چۆتە چ قۆناغێکەوە پرسی پەنابەری؟ ئایا بەڕاستی پرسی پەنابەری قورس بووە؟ کاک نەبەز خۆی ئەم وڵاتە خۆ لەوانەیە لە من باشتر بزانی پرسی پەنابەری هەردەم وەکو پرسێکی سیاسی بەکاری ئەهێنن لە هەموو کات و ساتێکیشا و پەنا ئەبەنە بەر ئەوە کە سۆزی دەنگدەرانیانی پێ بجوڵێنن کۆنتترۆڵی ژمارەی هاتووی پەنابەری، من باسی پەنابەری یاسایی و نایاساییش ئەکەم، بەکاری بێنن بۆ ئەوەی بزانن چ پارتێکی سیاسی ئەتوانێ گەمەکەی خۆی بە سەرکەوتوویی پیشان بات. چۆ بەڕاستی من قەت لەوەیا نایبینم ئەی دەسەڵاتێک بێتە سەر حکم نەرم بێت لەگەڵ پەنابەرێ ڕۆژ بە ڕۆژ قەراری تازە دەرەکەن. ئەمەی کە جەناب دەڵێ نەک بەریتانیا هەموو وڵاتانی ئەوروپاشی گرتۆتەوە. بە دڵنیایەوە هەموو وڵاتانی ئەوروپای گرتۆتەوە وەک پێمتی گەمەیەکی سیاسی. بەڵێ. گەمەیەکی سیاسیە زۆر زۆر باشە مادام گەمەیەکی سیاسیە ترسی پەنابەر لە کوایە بۆچی پەنابەرە ترسێ ئایا ئەم ترسە ئەمە ئەمەم پێ بڵێ ئەم ترسە میدیا دروستی کردووە community ەکان دروستیان کردووە هەندێک کەسی کە شارەزایان نییە لە شیکارکردنی بابەتەکانە دروستیان کردو چی ئەم ترسی دروستکە یان نا ئەسلی واقع بەڕاستی ترسە مەترسیەکە بۆ سەر پەنابەر هەموومان خودی خۆشم کە پەنابەرێک بووم هاتوومەتە ئەم وڵاتەوە یەیتە وڵاتێکەوە بتەوێ نەتەوێ ترسێکەی بۆ هەیە تەنانەت ئەگەر بێت و جوابیش وەرگری ترسی دروستبوونی ژیانی بۆ دروستە بێت لە کۆمەڵێ واقع و ناخۆشی ڕاکەی ترسی ئەوە بۆ دروست دەبێت چۆن ئەو واقعانەی کە ڕووبەڕووتە بێتەوە تۆ ئەو ترسەوە بۆ دروست دەبێت چۆن ڕووبەڕوویان بیتەوە کەواتە پەنابەر بە عام هەمومان ترسێکمان هەیە لە قۆناغی بێجوابیە لە قۆناغی بەرەو ڕۆشتن هەتاوەکو ئایا جواب وەرەگری یان نا بەڵام ترسە گەورەکە ئەوەیە لە ئێستاە ئەم قەرارانە کە قورس دەبێ تەنانەت وای لێ هاتووە تەسیرەکاتە سەرەوە کەسانی کە جوابیشیان هەیە گۆڕانکاری لەگەڵ هەموو قەرارێکا کە دروست دەبێ ئەبێتە هۆکاری گۆڕانکاریەک لە ژیانی کەسێکە لە ژیانی عیلەیەەکە بۆیە ئەتوانم بڵێم بەعام ترسێکی گەورەیە و تەحلیل کردنیش بۆ ئەم نەوعە قەرارانە هەچ کەسێ هەڵەسێ سێکەی یاساکە ئەخوێنێتەوە وەزیری ناوخۆ وتی ئەم قەرارانە دەرەچێ ئەم کەسانە جواب وەرناگرن ئەم کەسانە ئەنێرنەوە ئەم یاسایە بەم شێوازە ئەبێ خودی یاساکە ئەخوێنێتەوە خوێندنەوەی بۆ ئەوە خوێندنەوەی پشتی یاساکە ناکە یاسا خۆ ئێمە هەمومان ئەتوانین یاسا بخوێنین و بەس بێت خوێندنەوەی بۆ بکەیت زۆر لە پشتی یاساکە تۆ ئەمڕۆ بۆ من و بۆ بینەرەکانی ڕوونکەرەوە ئەم یاسایانە کە ئێستا گفتوگۆی لەسەرەکرێت کە هەمویان پێشنیازن وایە بەڵێ هێشتا نەچۆتە بواری بە دڵنیاییەوە ڕوونی کەرەوانە بێ زەحمەت کێ چێتە بواری جێبەجێکردنەوە ئێستا لە چ قۆناغێکایە و ئەو کەسانی کە ئەیانگرێتەوانێ ئەو کەسانن کە تازەن یان ئەوانن کە ساڵانێکە لێرەن ینی ئێستا جۆرێک لە شڵەژانی دەرونی و دروستبوونی مەلەلێکی زۆر قورس لە نێو پەنابەرانە بڵاو بۆتەوانێ ینی کەس نازانێ گوێ لە کێ بگرێ کەس نازانێ و پرسیار لە کێ بکە ڕوو لە کوێ بکە ئەمەوێ بۆم ڕوون کەیتەوانێ ئەم جارێ یەکەم بۆم ڕوون کەرەوە ئەمانە کە وەزیری ناوخۆ لە ماوەی یەک دوو هەفتەی ڕابردوودا قسەی لەسەر کرد لە پەرلەمان ئەمانە پێشنیازن یان قەرارن چوونەتە بواری جێبەجێکردنەوە ئەمە یەک دووەمیان بۆمان ڕوون کەرەوانێ چی ئەگرێتەوانێ و تا چەنیش جێبەجێکردنەکەی ئەچێتە بواری جێبەجێکردنەوانێ فەرموو. سوپاس کاک نەبەز ئەو پرسیارەکە و زۆر جێی خۆی بوو ئەی لەم دەقەیە نەبۆتە قەرارێک لەبەرئەوەی پێشنیازێکە وەزیری ناوخۆ وەزیرێکی ناوخۆی تازە هێناویانە باگراوندێکی پەنابەری هەیە پێم وابێ ئاسانترە قەرارە قورسەکان بەو باگراوندانە تەطبیق بکەن لەبەرئەوەی ڕەخنەی کەمتر لەسەر ئەکەوێت هەتا ئێستا قسەیە خودی خۆم بە تەواوەتیش نەشم خوێندەتەوە چونکە سابت نەبووە کە شتێک سابت نەبوو ئەبێ چاوەڕێکەی هەتاوەکو سابتە بێ هەتا ئێسا قسە و قسەڵۆکە نەبۆتە قەرارێ وەکو قەرارێک سابتی کە لەبەرئەوەی کە قەرارێک دەرەچێ بە قۆن بە کۆمەڵە قۆناغێک هەیە ئەبێ تێپەڕێ بەڵام ئەگەر لە ڕووی یاساییەوە سەیری کەی خودی خۆم کە خوێندنەوەم بۆ کردبێت ئەم هەموو قەرارێک کە دەرەچێ بە تایبەتی ئەم قەرارەی کە سەرزارەکی باسی کردووە بیکا بە قەراغ بە قەرارێک زۆر قورسە ئەی تەطبیقی کە بۆچی تۆ ئەگەر بێت و بە تەواوەتی بتەوێ پەنابەری نەهێڵی ئەم قەرارە قورسانە دەرکەی ئەبێ سەیری مافی مرۆڤی محکمەی ئەوروپی بکەی UNHCR ئەبێ سەیری ئەوە بکەی ئەگەر بتەوێ هێندە دەست قورس بی لەگەڵ پەنابەر و لەگەڵ ئەبێ لەو قەرارە بیتە دەرەوە دووهەم تۆ سەیری ئەەکەی لە فەقەرەیەکە ئەیەوێ وا بە دادوەرەکان بڵێ کە بە قسەی ئەو بکەن چۆن هەڵسوکەوت بکە ئەمە نابێت دادوەر دایمە لەسەرەوە سربەخۆیە سێهەمیشیان هەر لە ناو خودی حیزبەکەی خۆیە حیزبێکی ئەتوانم بڵێم تا ڕادەیەک میانڕەو نین بەڵام چەپی زۆری ئەتیایە لە ناو حزبەکەی خۆیانە دژی ئەو قەرارن کەواتە تدبیقکردنی لەوانەیە بۆ مەرامێکی سیاسی هەوڵ بەن خێرا تەطبیقی کەن بەڵام ڕەخت ڕووبەڕووی ڕەخنەیەکی گەورە ئەبێتەوە دروستکردنی مەلەلێک و ناخۆشیەک لە لای پەنابەران و ئەگەڕێمەوە بۆ پرسیارەکەی پێشووترێ هەچ کەس هەڵەسێ قەرارەکە ئەخوێنێتەوە خاوەن page ێک بە شێوازێک خوێندنەوەی بۆکە case worker ێک بە شێوازێک پارێزەرێک بە شێوازێک سێکەی ناڕوونییەک، لێڵییەک لە لای پەنابەر دروست دەبێت، already پەنابەر خۆی لە ناو کێشەیەکی گەورەیە، کێشەیەکی تریشی بۆ دروست ببێت لە ڕووی ئەم ڕوونکردنەوانەوە ناچن لە دیوی ئەو دیوی یاساکەی بۆ بکەن چکو ئەگەر تۆ پارێزەری گەر case worker ی ئەگەر کەسێکی research ەکەی تۆ ئەبێ سەیری پشتی ئەو قەرارانە بکەیت تا چەنێ عەمەلین تا چەنێ لە ڕووی یاساییەوە یەکەگرێتەوە لەگەڵ یاساکانی ترا ناکەوێتە بەر ڕەخنە و ڕەخنەکاری یاسایی ئەبێ شیکارێکی وردی بۆ بکەین نەک یەکسەر تۆ بچی قەرارەکە بخوێنیتەوە و تۆ خۆ لە جێی خۆتەوە بیسەلمێنی. یانی هێشتا ئەم قەرارانە نەچوونەتە بواری جێبەجێکردنەوە؟ هێشتا هەر لە نەچوون. گفتوگۆیایە و ڕەنگە بەربەستی یاساییش بێتە بەردەم. بە دڵنیاییەوە هەموو قەرارێک مانا لە ئایندەیا ڕوون لە ئەبێتەوە. ئایندەیا ڕوون ئەبێتەوە دەست کاک خۆش. نەبەز. سپاس بۆ بۆ ڕوونکردنەوەکەت. زۆر باشە کاکە نزار لە ماوەی ڕابردوو بینیم جەنابت وردە گلەیەکت هەبوو لە سۆشیال میدیا کردبووت لە هاوپیشەکانی خۆت. یانی ئەم گلەییانە بۆ منی هاوڵاتی مەدەنی نەبوو یانی بۆ پەنابەرێک نەبوو کە هاتبووە ئەم وڵاتەوە بەڵکو نیگەرانیەکەی جەنابت لە سۆشیال میدیایە لەسەر هاوپیشەکانی خۆت بوو بۆچی گەیشتویتە ئەو قۆناغەی کە نیگەرانی دەربڕی وەکو پارێزەری شکور لە وڵاتی بەریتانیا فەرموو. نیگەرانیەکەی من وەکو کێشەیە کێشەیەکم نەبوو لەگەڵ کەسا و لێرەشا ئێمە وەڵامی ئەم پرسیارە تێمەوە ئەوە نییە بمەوێ خوانەخواسە ناوزڕانێک بۆ کەسێک پیا بکەم و یاخود خۆم لە سەروی کەسێکی ترەوە دابنێم پارێزگارییەک بوو لە پیشەی پارێزەری، لە پیشەی ئەو کەسایەتیە بەڕێزانەی کە با بڵێین لە پلەکانی senior case worker ن، senior supervisor case worker ن کە لە ئاستێکی تران لە پەنابەریا ئیشەکەن، خودی گلەییەکەم بزات یاسای پەنابەری بوو. هەرچی هەڵەچێ بووە بە شارەزا، بووە بە خۆی ئیتر بە شارەزایەکی تەواو ئەزانێ لە بواری پەنابەریە. هەموو ئەمانەش چی ئەبێ ئەشکێتەوە بەسەر پەنابەرە پەنابەر هەیە نازانێ بۆی ڕوون ناکەنەوە بۆچی ئەبێ پارە بات پەنابەر هەیە یعنی کەیسیان بۆ کردووە پارەی زیان لێسەن و پێشی ناڵێن بوو پەنابەر هەیە پارەکەی لێ وەرگیراوە و نە ئەیبینن نە پەیوەندی پێوەکەن نە جوابی تەلەفۆنی ێنەوە نە ئەیهێنە ئۆفیس سەیری بکەن تۆ یعنی پێویست ناکە ئەگەر پارێزەرێک بیت تۆ پێویست ناکە شتی شاراوە هەبێ کۆمەڵە کەسانێک هەن بە ناوی پارێزەریەوە هەیە نووسیوێتی پارێزەر لە هەموو بوارێکە تۆ ئەگەر پارێزەریش بی ئەتوانی لە هەموو بوارێک advice بیت بەڵام ئەبێت تۆ چەند بوارێکی محدود هەڵبژێری لەو بوارەیە ئیشکی باشە کاکە نزار یعنی ئێستا گەنجێک لە لە هەر وڵاتێکی دنیاوە دێتە ناو وڵاتی بەریتانیاوە ئەبێ بە پەنابەر بەڵێ. نە لە هەرێمی کوردستانەوە دێ کابرا هیچ شارەزاییشی لێرە نییە نە لە یاساکەی نە لە وڵاتەکەی لە هیچ شتێکا شارەزایی نییە یعنی ئەمە ئەرکی کێ بۆی ڕوون کاتەوانێت چۆن بزانێت کە کێ پارێزەرە ئەو نیگەرانیانی ئێستا دەرت بڕی ئایا هەموو سەیری کە کاک نزار لە لە وڵاتی ئێمە ئێمە لە کولتوری ئێمە یاسایی ئێمە خەڵکی ئاسایی هاوڵاتی سڤیل وا ڕاهاتووە کە بەس بە هەموو کەسێک بڵین پارێزەر بەڵام لێرە جیایە بەڵێ. لێرە پلەکان جیان بەڵێ. ئایا چۆن جیای کاتەوە ئەم کەسە بچێ بۆ لای کێ کێ چۆن بزانێ ئەم کەسە پارێزەرە نا ئەم کەسە نەوەڵا پلەی شکەی هەیە ینی چۆن جیای بکاتەوانێ بۆی کە ڕوبەڕووی ئەمانە نەبێتەوە کاک نەبەز پرسیارەکە و زۆر جوان بوو من داوا لە هەموو کەسێکەکەم نەگەر پەنابەر لەوانەیە تۆ بۆ کێشەیەکی خێزانی بۆ کێشەیەکی بزنس بۆ کێشەیەکی claim بۆ کێشی هەچ کێشەیەکی یاسایی هەبێت تۆ کە ئەچیتە ئۆفیسێکەوە پێش هەموو شتێ تۆ بێ پارێزەرەکە و ببینی لەبەر ئەوەی ئیشکردن لەسەر کەیسەکە و پارێزەرەکە ئیکات دوایەوە ئەو پارێزەرە ئەچێتەوە خوارەوە یاریدەدەری یاسایی هەیە paralegal ە case worker ەیە ئەی کەسانی ترە کە ئیشی لەسەرەکەن پەیوەندی بە و کەسانی ترەوەکە کە ئەو کەیسە ئەجوڵێنن کەسی سەرەکی بەرپرسیارێتی ڕوونکردنەوەی کەیسی تۆ ئەکەوێتە بەردەم پارێزەرەکە ئەبێ ببینێ ئەبێ بۆ شی کاتەوە بۆچی پارێزەر لەسەر کۆد ئیشەکەی کۆم کۆمپانیا نۆ کۆدی هەیە کە کۆمپانیای پارێزەری نۆ کۆدی هەیە ئەبێ پێویستە دوای ئەو نۆ کۆدە بکەوێت ڕۆژێ لە ڕۆژان یەکێ لەو کۆدانە بشکێنی ئەکەوێتەوە تا چ ئاستێکە و کۆدە و شکان و یا غەرامە ئەکری یا ئەوە تا بێت ئەو کۆمپانیایە پێداخن پارێزەریش وەکو پارێزەر حەوت کۆدمان هەیە یەکێ لەو کۆدانە تۆ ئەبێ لە مەسڵەحەتی client ەکەتە ئەو کەسێک هەیە بۆ لاو ئیش بکەی بە مەرجێ نەچی یاسای بۆ بشکێنی بڵێ وەڵا من ئەم یاسایە ئەشکێنم ئەمە ئەکەم لە مەسڵەحەتی پەنابەرەکەم یا شتێکی ناڕاستی پێڵم ئەرکی پارێزەرە کە بۆ ڕوون کاتەوە چیت بۆ ئەکا بە قوەتی و زەعیفی کەیسەکە و لەکوێیە ئاستی سەرکەوتنی لەکوێیە چەند پارەی تێچێ بۆچی پارە ئەی چۆن پارە ئەی ڕسیتە بنێ وە کەیسەکەشی تەواو بوو پێویستە invoice ێکێ باتێ ئەم پارەیە بۆ کوێ ڕۆشتووە چونکە هەموو پارێزەرێک لە چاوپێکەوتنەوە هەتاوەکو هەموو بەشەکانی تر پارەی بۆ حسابە. باشە کاکە نزار پێم وایە شتەکە گشتیە. بەڵێ. ئەنی ئەمەیە لەسەر ئەمە بۆسم بۆی کە بۆ پەنابەر ڕوون بێتوانێ. ئەنی هەستەکەم زۆر جار پەنابەر نیگەرانە لەوەی کە پارێزەرەکەی جوابی نایەتەوە، جوابی پەیوەندی تەلەفۆنەکە نایەتەوە، یان بۆ خۆی خودی پارێزەرەکە ناتوانێت بگرێ، ئەبێ چەند دەستێک بکە ئەنجا ئەگاتە دەست پارێزەرەکە. بەڵێ. ئەنی لەم قۆناغەیە پەنابەرەکە چی بکا و هەندێ جار ناوێرێ پارێزەرەکە بگۆڕێ، ئایا ئەمەی ئەوم بۆ ڕوون کەیتەوە مافی ئەم تاکە لە کوێدایە تا کوێ ئەتوانێ بۆ نمونە پارێزەرەکە بگۆڕێ حەزی لای من نییە یەتە لای جەنابت ئایا ئەمە ئاساییە؟ جواب نەیانەوەی پارێزەر هەندێ پارێزەر هەیە با بڵین لەسەر Legal Aid ئیشەکە بە تایبەتی ئەوانەی پەنابەری کە ئەو جوابی تەلەفۆن ناتەوە یا تەلەفۆنی بۆ ئەکا یا نامەی بۆ ئەنووسێ ئەبێ لە log ا بینووسێ داوای ئەو پارەیە لە حکوومەت بکاتەوە ئەگەر بێت و هەفتەی پێنج تەلەفۆنی بۆ ئەو پەنابەرە کردبێ بەبێ هیچ هۆکارێک لەسەر ئەو پارێزەرە ئەکەوێ تەبعەن پێی ئەڵێن ئەڵێ پێنج تەلەفۆنم بۆ کردووە دە ئیمێڵم بۆ ناردوو ئەڵێ باشە هەر لە خۆتەوە دە ئیمێڵی بۆ بۆ نێری لەوانەیە لەو دە ئیمێڵی کە تۆ ناردووتە هەشتی دووبارەی بێ یا بە کەڵک نیە ئێمە پارەی ئەو هەشتە و نایەینێ پارەی یەک ئیمێڵێنێ کە مەفروز بۆ بینێری کەواتە مافی پارێزەرەکە خۆیەتی بۆچی بۆ ئەوەی پارەیەکی زۆر نەکەوێت لەسەری و پارێزەریش ڕێزی کاتی خۆی ئەگرێت تێگەی بەڵام هەموو client ێک کە ئەچێتە لای پارێزەر نەک تەنها با بڵێین پەنابەری من بە گشتی قسە ئەکەم مافی ئەوەت هەیە کە گلەیی بکەی تۆ یەی بۆ لای من بۆ نمونە ئەگەر بێت و من هەڵەیەکم کردبێ یا تۆ گلەیی و لە من هەیە پێویست ناکا نە block ت کەم پێویست ناکا نە قسەی ناشرین لە بینمانە هەبێ پێویست ناکا ئەی جوابی تەلەفۆنی نەیەمەوە ئەوەی کە پێویستە شتێکمان هەیە پێڵێن complaint procedure پرۆسەی گلەیی کردن مافێکی یاسایی خۆتە خودی خۆم فۆرمەکە بۆ پڕەکەمەوە گلەیی و چییە office manager مان هەیە کۆڵتن کۆفەمان هەیە کە ئەمە خۆمان دامان ناوە چکە من لێرە پارێزەری ئەم کۆمپانیایە نیم بە تەنها معاشم بەێ من لێرە partner م شەریکم لەم کۆمپانیایە ئەو کەسانەمان داناوە لە ڕووی یاساییەوە ئەبێ دانرێ گلەییەکە بەرزەکەینەوە بۆ لای ئەوان ئەگەر گلەییەکە مافی تۆی پێوە بوو ئەوە ئەو کاتە باشە لێکۆڵینەوە لە من نەکرێ ئەمە لە لای ئێوە بەعام بۆ هەموو کەسێک بەعام ئایا لە هەموو شوێنێک ئەو کەسە ئەتوانێت بۆ نمونە پارێزەرەکە بگۆڕێ شەکوا بکات لە شوێنێک ئەمێ بەدوای ئەوە وێڵم کە ئەو پرسیارم وەڵام بیتەوە بەڵێ ئەتوانێ گلەیی بکات بەڵام سەیەکەی جاری وا هەیە بەداخەوە ئەو client ە یا ئەو پەنابەرە فێڵ و تەڵەکەیەکی وایان لێ کردووە سەیەکەی نازانێ پەنا بەرێتە بەر کوێ باشە چی بکات لەو قۆناغەیە کاک نزار؟ لە هەموو قۆناغێکا من بە هەموو کەسێک ئەڵێم بە تاکی کورد ئەگەر هەستێک کرد غەدری لێ کراوە دەزگای SRA هەیە Solicitors Regulation Authority سندیکای پارێزەران کە ئەوان کە وەرێ ئەگرن بە چەکێکی تایبەتیا تێتەپەڕێنن و license ی شێنێ ساڵانە کە تۆ پارەیان پارەیانەیەتێ ئیشکی گلەیی خۆیان ئەبەنە لای ئەوێ یا گلەیی خۆیان ئەبەنە لای Legal Ombudsman ئەویشە ڕێکخراوەیەکی ترە گلەیی لەو کەسە بکەن پێش ئەوەی گلەیەکە ڕووبا تۆ کە ئەچیتە لای هەر پارێزەرێک لەم دەقەیەوە ئەو خەڵکەی ئەم ڤیدیۆیە منە بینێ پێویستە کا پارێزەرەکە ببینێ پێویستە بزانێ ناوی چییە ئایا پارێزەرە ئەو کەیسەی من چەنی تێ ئەچێ گرنگی و بەهێزی کەیسەکەم لە کوێیە زەعیفی کەیسەکەشم لە کوێیە مافێکی خۆتە و پێویستیشە پێشەوەی تۆ بچی پارەیەکی زۆر سەرف بکەی دایمە بچۆرە لای پارێزرێک ئامۆژگاریەک وەرگرە پارەیەکی کەمتری بەڵام کەیسەکە بۆ ڕوو نەبێتەوە لەوە باشترە کە تۆ بچی چەند هەزار پاوانێک سەرف بکەیت و کۆتاییەکەشی هیچ بێت بۆیە وەکو پارێزەر پێویست من خودی خۆم وا ئەکەم پێش ئەوەی دەست بەمە هەر شتێک ئەبێ client بێ من ببینێ لە سیستمی booking ا هەبێت کاتی خۆی پارەی خۆی ئەیە کەیسەکەی بۆ ڕوونەکەمەوە ئەگەر مەجال هیچ مەجالێک نەبێ لەو کەیسەیە کە ئیشی لەسەر بکرێ بڕوا هەبێ سەراحەت پێ ئەڵێم زۆرترین پارە سەرف بکات لە ئێوە نایبا بۆ بی چونکە لە یاسایە گەرەنتی نییە کەواتە مافی خۆتە وەکو client ێک گلەیی بکەی پارێزەر بگۆڕی بەڵام بەداخەوە بەعزە جارێ هەنێک کەس ئاڵۆزی ئەکا بۆ بەرامبەرەکەی لەبەرەوەی ناڕاستیەکەکەن بەرامبەر بە کەسەکان. Why do you want to go to the UK? Just. دووبارە سڵاو بینەرانی ئازیز و خۆشەویست لە بەشی دووەمی گفتوگۆکەم لەگەڵ بەڕێز نزار وەیس لە کۆمپانیای یاسایی ڕەشیدلۆ لە شاری بێرمیگام لە وڵاتی بەریتانیا قسەکردنە لەسەر بابەتی تاوان. سەردەمێکە گفتوگۆ ئەکرێت لەسەر ڕێژەی تاوان لە وڵاتی بەریتانیا و بەتایبەتیش پرسی کورد لەم نێوەندەیە قسەی لەسەر ئەکرێت. دەمەوێت ئەمڕۆ لەگەڵ کاک نزار لەسەر ئەم بابەتە زۆر بە وردی قسە بکەم. ئایا ئایا بەڕاستی ڕێژەی تاوانی کوردەکان لە وڵاتی بەریتانیا هێندە بەرزە تاوەکو بووینەتە باس و خواسی میدیا بە تایبەتی میدیای کوردی یان نەخێر بە پێچەوانەوە ئەم باگراوندێکی دیکەی هەیە کە لە دیدی کاک نزار وەکو یاساناسێک و بە تایبەتی پارێزەری بواری تاوان لە وڵاتی بەریتانیا خوێندنەوەی بووە کاک نزار پێم بڵێ ئایا بە گشتی جارێ پێناسەیەکم بۆ بکە ئایا بەڕاستی ئێمەی کورد لە وڵاتی بەریتانیا ڕێژەی تاوانمان هێندە بەرزە تاوەکو بووینەتە باس و خواسی میدیای بەریتانیا و میدیای کوردیش یان نەخێر بە پێچەوانەوە چەند کەیسێک هەیە ئەم کەیسانە جا ئەتەوێ پێم بڵێ بە دەست گەورە کراوە یان میدیا ئەم کەیسانی گەورە کردووە بەڵام ڕووکەشی ژیانکردن لەم وڵاتەیە لە ناو کوردەکانە ژیانێکی ئاساییە و ڕەنگە بە پێوەر لەگەڵ نەتەوەکانی کەیا ئێمە کەمترین ڕێژەی تاوانیشمان هەبێت بە حوکمی کە جەنابت باش دەزانی کە بەریتانیا وڵاتێکی فرەنەتەوەی یەکەم زۆرترین نەتەوەی تایە لەم لەم وڵاتە و کوردیش بەشێکە لەوە. بەڵێ فەرموو. کاک نەبەز کێشەی تاوان تاوانکردن پەیوەست بەوە نییە ژمارەکە لە ناو کوردا زۆرە لە ناو قەومێکی ترا زۆرە تاوان ڕاستەوخۆ پەیوەستە بە مێشکی کەسێکەوە کە تاوانەکات بەڵێ بەڵام لەم ساڵانەی ئەخیرەوە کۆمەڵگای کوردی ئێمە لە چاو ساڵانە کۆمەڵگاکەمان گەشەی کردووە کۆمەڵگای کوردیش وەکو هەموو کۆمەڵگاکانی تر کە گەشە و کرد کەسانی زۆر زۆر باش و نوخبە و تیا دەرەکەوێ کەسانی خراپیش تیا دەرەکەوێ زۆر ئاسایی و زۆر سروشتیە کە کۆمەڵگای کوردیش وەکو کۆمەڵگاکانی تر لە تەواوی جیهانە بێتاوان و بێتاوانبار نەبێت مەرج نییە کە کەمینەیەکمان تاوان ئەکەن ئیتر تەواوی کۆمەڵگای کوردی ئێمە تاوانبار بێت هەموو جارێ من وتومە وتومە مرۆڤ ئەبێ لە خودی خۆتەوە بیبیستی تۆ کەسێکی باشی یان کەسێکی خراپی پێش ئەوەی لە خەڵکی ترەوە بیبیستی لەوانەیە وەصفی تۆ لەلایەن کۆمەڵە خەڵکێکەوە لەسەر ئاستی مەسلحەتیان وەصفکەن بە باشترین کەس وەصفێ بکەن لە کاتێکا خۆتە زانی خراپترین کەسی نامرتاحەتیەک لە لاو دروستەکە و ئەگەر بێت و تۆ کەسێکی زۆر باش بی خۆبزانی کەسێکی زۆر باشی هەموو دنیا بە خراپە باست کە تۆ بە خەیاڵتا نایە کۆمەڵگای کوردیش ئێمە یعنی لە نەخۆشخانەکان لە مەکتەبەکان لە بزنسە بەرزەکان لە ئاستی زۆر زۆر باشە کەسانێکی زۆر ئەکادیمی و باشمان هەن هەریەکە لە بوارێکا ئێسا کورد چۆتە ناو سیستمی دەسەڵاتی ئەم وڵاتەوە. زۆر زۆر ئاساییە لە تەنیش ئەوانەشەوە کەو کەسە سەرکەوتوانەمان نەبێ ئاساییە کە چەند تاوان بارێکیشمان نەبێ مجارم نەڵێ بڵێ با هەبن بۆ چاوەزار بەڕاستی بەڵام گەورەکردنی ئەم شتانە تەبان کاک نەبەس لەوانەیە خۆ ڕۆژنامەنووسێکی سەریحی ڕەخنە بگریت لە زۆربەی شتا ڕەخنەکانیشتم بینیوە جێی سەرنجن دڵشکێنەر نین ڕەخنەی خۆتەگری گوێ نایت نزا برادرتە هەچ کەسێ برا ڕەخنەی خۆتەگری ئەمە ئەتەکێتێکی جوانە بەڵام سێکەی بەعزە جارێک ڕاستگۆیی و بوێریەکی باشی ئەوێ ئەگەر تۆ بێی دەست بخەیتە سەر برینەکانی کۆمەڵگاکە و بەڵام ئەبێ کە دەستی خستە سەر برینەکان گشتگیر باسی نەکەی من دانیشم ئێسا باسی تاوانبارێ بۆ بکەم بە یەک شێواز گشتگیری بکەم هەموو کۆمەڵگاکەم ناشرین کەم خۆم ناشرینە بم لە پێش هەمویانەوە بۆیە کۆمەلگای ئێمەش وەکو کۆمەلگاکانی تر دڵنیاتەکەمەوە نەبێ تاوان نەبی نەبێ تاوانباری ژەبی کۆمەلگا گەشەی کردووە ئەبێ ڕابین لەگەڵ ئەوەیە زۆربەی تاوانەکانیش تاوانی مادین تاوانی مادیش تەنها پەنابەرێک نایکا، تەنها تاکێکی کورد نایکا، چەندین کەس خەڵکانی لە ئاستێکی باڵایە تاوانی مادی ئەکەن وەکو خۆدزینەوە لە تاکسێکی گەورە فیدڵێکی کۆنتراکتی گەورە هەموو ئەم تاوانانە ئەکرێ تاوانبارمان هەیە لە کۆمەڵگای کوردیا بەڵام بەو شێوازە نییە کە ئیتر تەواو ئێمە هەمومان خراپ. زۆر باشە کاکە نزار، بە بەردەوامی ئەوەی من تێبینیم کردووە وەکو لە لە سەرەتاشا وتم هەم لە میدیای ئێرە هەم لە میدیا بە تایبەتی میدیای کوردی بە گشتی زۆر جار تەنیا دیوە ناشرینەکە پیشانەیە زۆر جار تەنیا تاوانەکان پیشانەیە یعنی وا وێ ناکرێت کە کورد لە وڵاتی بەریتانیا ئەنی سەپۆرتی کێشە ئەکا لەم وڵاتە بەڵام لە بەرامبەریشە ئێمە وەکو جەنابت پێشتر وتت هەزارانمان هەیە لەم وڵاتەیە پێگەی خۆیان قایم کردووە بەڵێ تا ئەم وڵاتەوە ئیشی باشیان کردووە و ئێستا ناو پێگەیشی باشیان هەیە پێم بڵێ هیچ لە لای تۆ هیچ ئەزمونێکت هەیە بە حکمی کە بۆیە زۆربەی شتەکانە گەڕێنمەوە بە جەنابت لەبەرەوەی کە پارێزەری تاوان بەردەوام دەست و پلی هەیە لە ناو هەردوو ینی ڕێگاکە هەم لە بەشی تاوان هەم لە ژیانی ئاسایشە کەسێکە بووە لە ژیانی ڕابردووی زۆر کێشەی هەبوو بێ دواتر هەر کورد بوو بێ و هاتبێت و چوبێتەوە سەر پێی خۆی ینی ئەمەی کە من ئەیبینم بە بەردەوامی باس لەوە کەن ئەگەر کەسێ پێی خزا لەم وڵاتە ئیتر بە بەردەوامی لەسەر ئەمە ئەڕوا ینی تا کۆتایی تەمەنی بەردەوامی ئەڕوا بەڵام نا ڕەنگە لە بەرامبەرە دەیان کەسمان هەبوو بێ کە لەم وڵاتەیە گۆڕابێ ئەسڵەن لە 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 ڕابردوو یاخ کەسێکی خراپ بووە کاتێک هاتووەتە وڵاتی غەریبیەوە ژیانی باش بووی ئایا بەڕاستی هەموو کوردەکان تاوانبارن؟ کاک نەبەز من لەو ڕوانگەیەوە کە پارێزەرێکی تاوان بووم پێشووتریش ساڵانێکی زۆر لە دوو دەزگای گەورەی تاوانە ئیشم کردووە تەبعەن کۆمەڵێ تاوان هەیە باز ناکرێ بۆی نەچێتە بەر دەم میدیا و ئەمانە لە ناو خودی سیستما چارەسەری بۆ دۆزرێتەوە و ئەی بە فلتەری یاساییە تێئەپەڕێ هەموو قەومەکان تاوانباریان هەیە و کە کەسێکیش تاوان تاوانی کرد مەرج نییە ئەو کەسە کەسێکی خراپ بێت ئەگونجێ ڕۆژێ لە ڕۆژان خودی خۆم خودی کەسێکی ئەکادیمی تر خودی کەسێکی زۆر زۆر باش لە حاڵەتێکە لە شوێنێکی غەڵەتە لە حاڵەتێکی غەڵەتە بڕیارێکی غەڵەت بە تاوانێک بکات لەوانەش ئەو کەسە ئەو مەبەستی نەبوو بێ ئەو تاوانە بکات و هەموو کەسێک کە تاوانەکە هەتاوەکو بە بەڵگەوە تاوانەکەی بەسەرا نەسەلمێنرێ ئەو کەسە تاوانبار نییە. بەڵێ نموونەمان هەیە هەر خودی خۆم چەندین جار پێشووتریش وتوومە لە ڕێکخراوەیش شۆستارد ئەکادیمی UK شۆستارد ئەکادیمی لەوێ کە ماوەیەکی زۆر بەشێکمان هەیە ئەو کەسانەی کە لە سجن حکوم تەواو ئەکەن بە تایبەت گەنجەکان دوای ئەوەی کە بە هینی ڕیهابلیشنا تێ ئەپەڕن ئەیانهێنینەوە ناو کۆمەڵگا کۆرس هەیە لەوێ کۆرس ئەکەن بۆ ئەوەی بچنەوە نێو ژیانی ئاسایی هەر نمونەیەکێ بۆ بێنمەوە گەنجێکی کوردمان هەیە کە زۆر خۆشەویستە لەلام ئەویش ڕێزێکی زۆر لە منەگرێ تووشی تاوانێک بوو بوو لە هەڵەیەکەوە بوو بوو تێوەگلا بوو لەگەڵ کۆمەڵێ گانگوشتە ئەو کەسە لە دوای حکومەکەی حەزی لە فاینانس بوو ئێستا ئامۆژگاری فاینانسەیە یعنی ئەمە من ناتوانم بچمەوە باسی ڕابردووی بکەم وڵات تۆ تاوانباری دوتەم بە هەمان شێوە بۆ خۆشم لەوانەیە ئەو کاتانەی من کە هاتوومەتە ئەم وڵاتەوەکو پەنابەرێک خاوەنی سەدان هەڵم لەوانەیە زیاتر لە یەک هەڵە و کەمتر لە سەد هەڵم هەبێت بەڵام گرنگ ئەوەیە لەو هەڵانەمەوە چی فێر بوو جوانە جوانە باشە کاکە نزار ئەنی ئەڵێی ئەو کاتانەی کە هاتم بۆ ئەم وڵاتە ڕەنگە من هەڵەم کردبێ بەڵێ ئەو کۆدانە چین کە پەنابەری تازە نایزانێ؟ ئەگەر وەکو پارێزەرێکی بە ئەزموونی تاوان بۆمان ڕوون بکەیتەوە. ئێمە پێمان وایە، من بۆ خۆم پێم وایە، بەشێک لەوانەی کە کورد یان هەر نەتەوەیەکی دیکە کە یەتە ئەم وڵاتەوە و پێخزێت لە تاوانەکانا ڕەنگە نەزانین بێ یان نەشارەزایی بوون بێ لە کۆدەکان. هەندێ بابەت هەیە لەم وڵاتە نایاساییە بەڵام ڕەنگە لە وڵاتی ئەو کەسەی کە لێوەی هاتووە ئاسایی بێ یان هەن بە پێچەوانەوە. بۆیە ئەو کۆدانە چین کە پەنابەرێک دێتە ئەم وڵاتەوە نایزانێ ئەگەر بە گشتی بۆم باس کەی چین کە نایزانێت و ئەبێتە هۆکاری ئەوەی کە پێی بخزێ یان ڕووبەڕووی ئەوە بێتەوە ڕەنگە ئێستا لەگەڵ زۆربەی ئەوانەی کە لە زیندانەکانن یان ئەوانەی کە لە ڕابردوو تووشی گرفت بووبێتن باس لەوە بکەن کە ئەوان هاتوونەتە ئەم وڵاتەوە نەیانزانیوە یاسایەک هەیە بۆ پرسە. پرسیارەکە و زۆر جوانە بگەڕێینەوە سەر ئەوەی کە وەک وتم خۆم هەڵەم هەبووە و لەوەش ناترسم کە بە ئاشکرا بڵێم هەڵەم هەبووە لە هەرمیش گەنجێک بووم لەو گەنجانە بەڵام سوپاس بۆخوا هەڵەکانم لەو ئاستەیان نەبوون کە ئازاری خەڵکی پێ بم یا تووشی زیندانی و کۆمەڵی شتی ناشرین بم. مجرد کۆمەڵە هەڵەیەک بۆ لەوانەیە زەرەری بۆ خۆم هەبوو بێت ئەی لە کۆمەڵێ شت ئەویش کە یەیتە وڵاتێکەوە سەیەکەی یاسای ئەو وڵاتە شارەزانیت بیئەیەکی دامەزراوە نییە کۆمەڵی معاناتە بەجێشتووە ڕوبەڕووی کۆمەڵی معاناتی ترە بیتەوە لێرە سەیەکەی ئەو کێشانەی کە زیاتر گەنج با بڵێن یا کەسێکی تازەیەت ئەم وڵاتەوە تووشی ئەبێت نەزانینیەتی لە یاسا لەوانەیە بچێ تموحێکی مادی هەبێ لەو ڕێگایەوە ئیشێکی نایاسایی پێ بکەن کابرا تووشی گرتن و لێپرسینەوە و سجن ببێت یا لەوانەیە داوی بکەوێتە داوی خۆشەویستی ئافرەتێکەوە ئیتر هەچ قومێک ببێ ئالوودە بێ لەگەڵ یا خۆشی بێ لێک جیا ببنەوە لەو ڕێگایەوە سێکەی ئەو تاوانانە تووشە بێ یا شەڕە لە نێوان خۆمانە لەسەر تموحێکی ئیتر هەچ تموحێک هەبێت هەموو ئەمانە لادانە لە یاسا وەک پێم وتی ئەیگەڕێنمەوە بۆی لە کاتێکی غەڵەتە تۆ بڕیارێکی غەڵەتی کردارێکی غەڵەتەکەی یاساش لەم وڵاتەیە لەسەر سۆز و میهرەبانی بنیاد ننراوە من ناتوانم پێو بڵێم وەڵاهی من ناتوانن پێوم بڵێ بە هیچ شێوازێک وەڵا ئەم یاسایە ئەم کەسە یاسای شکانوە نەیزانیوە و چاوپۆشی لێ بکەن و داوای لێبوردن ئەەکەین بۆ ئەم کەسە لەبەرەوە ئەوە ناچێتە بابەتی وەی من بڵێم لە ئەڵا ئەم کەسە لە یاسای نەزانیوە توان جارێ لێی ببورن لەسەر بۆیە پێخزێتە ناو ئەوە ڕۆڵی ڕێکخراوە کوردەکان چییە لەم نێوەندەیە بۆی کە دەستگیرۆی ئەو گەنجانە بکەن بۆی ئامۆژگاریان بکەن نیان توانیوە دەستگۆریاویان بکەن ئایا ڕێکخراوە کوردەکان ئەرکیان نییە لەوەی کە مەوایەک بن باوشێکی گەورە بن بۆ هەموو ئەو پەنابەرانی کە خەریکە پێیان ئەخزێ یان پێیان خزاوە یان ئامۆژگاریان بکەن. کاک نەبەز ڕێکخراوە سەڕیح بی یانی ئەمەوێ پێم بڵێ بە دڵنیایەوە من پێتەڵێم ڕێکخراوی کوردیمان هەیە نەکدانەیە نەدوان کۆمەڵە ڕێکخراوێکی زۆرمان هەیە بە خودی ڕێکخراوەکەی خۆمانەوە کۆمەڵی کوردی بەریتانیا زۆربەی جار ئێمە چەندین سیمینارمان کردووە، خۆشایەتی کە ویستومانە ئەو گەنجانە وریا بکەینەوە لەوەی تاوان نەکەن، ئەو گەنجانە وریا بکەینەوە لەوەی کە نەچن بەلای شتی خراپە، گەنجەکان ئاڕاستە بکەین. بەڵام لە پشت ئەم ئاڕاستەکردنەوە کە هەوڵبەین، ناکۆکی و نایەکگرتوویەکمان تیایە لە ناو خودی با بڵێین ڕێکخراوەکان سێکە ئەگەر من بمەوێ کارێکی باش بکەم هەر لە ناو ڕێکخراوەکەی خۆمان لەوانەیە کەسانێکی تیابێ بە شێوازێک بێ لە من بات لەوانەیە ڕێکخراوێکی تر بێوێ گەنجەکانمان ئاڕاستە بکات سێکەی ناڕوونیەک لە نای گەنجەکان دروستە بێ ئایا کۆمەڵی کوردی بەریتانیا باشە یاخود ڕێکخراوێکی تر یا فلانە سنتەری ئیسلامی یا فلانە سنتەری مامۆسایەکی ئاینی بۆ ئەوەی ئەگەر ئێمە هەوڵ بەین بڵێین ئێمە ئەبێت تاوان لەناو بەرین لەناو کۆمەڵگاکەمانە یا تاوان نەهێڵین ئەوە مەحاڵە لەبەر ئەوەی هەموو ئەو وڵات و هەموو ئەو دەستوری سزا و توندانە نەیانتوانیوە یاسا و تاوان لە ناوبەرن ئێمە ناتوانین بەڵام ئەتوانین ڕێژەکە کەم کەینەوە بەوەی کە دەستگرۆییان بکەین بەوەی هەر هەوڵی ئەوە نەیەین ئێمە بەس قسە بکەین کرداریەن یارمەتیان بین نەک ئێمە بچین هەر بەردەوام سیمینار بکەین قسە بێ ئەبێ بچینە ئاستی پراتیکی پراکتیکلیەوە ئەبێ بە عملی شتەکان بکەین و ئەشبێ ئێمە تۆزێ ئیتر بەسە لە یەکتری بین یەکتر شکان. ڕاستە کاکە نزار دوا پرسیارت لێ ئەکەم ئەمەوێ وەکو پارێزەرێکی کورد ئامۆژگاری چییە گە من لێت بپرسم ئامۆژگاری چییە بۆ گەنجی کورد لە وڵاتی بەریتانیا ئامۆژگاری چییە بۆ هەموو بەڕێزانی کە تازە هاتوونە ئامۆژگاری چییە بۆ بۆ پەنابەرێک کە لەم وڵاتەیە یعنی لە هەموو ئەو قۆناغانی کە ئەمڕۆ گفتوگۆمان لەسەر کرد کامانە باس و خواسی گەرمی ڕۆژم بۆیە من کردم من بە پرسیار و ئاراستەی جەنابتم کرد ئەمەوێ ئامۆژگاری خۆتم پێ بڵێ بۆ هەموو ئەو کەسانەی کە ئێستا سەیر دەکەن. کاک نەبەز وەکو ئامۆژگاری وەکو ئامۆژگاری باسی ناکەم وەکو تکایەکی برایانە لە برایەکی خۆیانەوە کە بە چەندین فلتەری هەڵە و شکستا تێپەڕیوم بڕوایان بە خۆیان هەبێت ئەمەی کە من ئەیڵێم لەوانەیە زۆر کەس پێ نەڵێ بۆ نمونە ئەگەر ڕۆژێ لە ڕۆژان ئەچیت لە ئیشێک ئەڵێن داوای ئیشێکە کە لەوەڵە کاکە و ئیشە و نایەنێ لە بەرەوەی شەهادە و نییە ئەچیتە شوێنێکی ترەوە ئەتەوێ شتێکی تر بکەی ئەڵێن تۆ ئەزمموونی نییە ئەچیتە شوێنێکی ترەوە ئەڵێن تۆ تەمەنی نییە کۆمەڵگا فێرە بە گوێرەی تەمەن پۆلێنێ ئەکا ئەیانەوێ بخەنە قەفەزێکەوە گەنج تاکی بەهێز ئەبێ ڕەفزی بکە لەو قەفەزەیە بمێنێتەوە ئەبێ هەوڵ بی لەوانەیە دە ساڵی تەمەنت بە جدی هەوڵێکی یاسایی بی هیلاکت کات کەس شەوێک ڕۆژێکی هیلاک بوونی ئەو دە ساڵەو نەبینی بەڵام لە پڕێکا کە تۆیان بینی لە شوێنێکە لە پڕێکا تۆیان بینی لە سیارەیەکی جوانە زەواجە کردووە لەگەڵ خێزانێکی جوانە ماڵ و مناڵێ هەیە سەرکەوتووی بەعام بڕوات هەبێ ئەو کاتە پێت ئەڵێن کابرا شانسی هەبوو ئەوە بۆی هەڵەکەوێ بە دەستیەوەیەت زۆر شتی ترێ پێ ئەڵێن تکام لە گەنجان نەڕوخێن بەردەوام بن لە هەوڵدان ڕێگای کورد نەگرن چکە گەر ڕێگای کورتێ کرد لەوانەیە بە ماوەیەکی کەم ببیتە خاوەنی شتێک ڕێگای کورت کورت با بڵێین ڕێگای خۆڵی پێ ئەڵێم ڕێگای نایاسایی لە ماوەیەکە لەوانەیە بیتە خاوەنی شتێک بەڵام قەلەقیەکە لەلا دروستەکە یا دایئەنێی یا بەردەوام ئەو طموحە واو لێکا بەردەوام بی لەگەڵیا کاتێک زانیە بێت لە سجنا بی دەست خۆش بەس ئەو پارانە و بەسەر بێت دەستەکانت خۆش کاکە نزار زۆر سپاس ماندووم کردی ئەمڕۆ سپاس بۆ دەرفەتی من خۆشحاڵ بووم یاخوا بەخێر بێی دەست و چاوتان خۆش بێ دیدارێکی جوان هیوادارم بەردەوام بین نەک هەر لەگەڵ نا لەگەڵ کەسانی ترا خۆ شارەزای بڕۆ بیان دۆزەرەوە. هەر سەرکەوتوو بی کاکە نزار. سەرچاو کاکە نەبەز. بینەرانی بەڕێز و خۆشەویست لێرەدا کۆتاییمان هێنا بەو دیدارە تایبەتەی لەگەڵ بەڕێز نزار وەیس پارێزەری یاسایی لە وڵاتی بەریتانیا بۆ گفتوگۆکردن لەسەر هەموو باس و خواستە گەرمانی کە ئەمڕۆ بۆتە پرسێکی گرنگ لە نێو پەنابەرانی بەریتانیا بۆ ئومێدم کە توانیبێتم بەشێک لەو پرسیارانەی کە بۆیەوە دروست بووە من کردبێتم بە پرسیار و لە زاری بەڕێز نزار وەیس پارێزەر لە وڵاتی بەریتانیا وەرتان گرتبێت و تا دیدارێکی دیکە هەر شاد و بەختەوەر بن. سپاس کاکە زۆر نزاری گوڵ. سپاس کاک نەبەز. دەست خۆش. سپاس.